ڕێوەڕسمێکی تایبەت بە دووی ڕێبەندان لە وڵاتی فینلاند بەرەوە چوو. یادی 71مین ساڵڕۆژی کۆماری کوردستان لە شاری تۆرکۆ لە وڵاتی فینلاند بەرز ڕاگیرە. ڕۆژی شەمە ڕێکەوتی 16 ڕێبەندانی 1395 هەتاوی بە بۆنەی 71مین ساڵیادی دامەزراندنی کۆماری کوردستان ڕێوەڕسمێکی تایبەت لە شاری تۆرکۆی وڵاتی فینلاند بەرەوە چوو. سەرەتای ڕێوەڕسمەکە بە سروودی نەتەوەیی ئەیرەقی بوو. ساتێک بێدەنگی بۆ ڕێزگرتن لە گیانی پاکی شەهیدانی کوردستان دەستی پێکرد. دواتر پەیامی کومیتەی گشتی حزبی دیموکراتی کوردستان ئێران لەلایەن علی مورادی بەرپرسی ئەو کومیتەیەوە پێشکەش کرا. مورادی لە پەیامەکەیدا ئاماژەی بە مێژووی کۆماری کوردستان کرد و ڕایگەیاند کە ئەو کۆمارە ساوەیە وەڵامدەری ویستی کۆمەڵگای کوردی لەو سەردەمەدا بوو بۆ بەدەستەوەگرتنی مافی چارەنووس. ناوبراو لە باسی کۆماری کوردستاندا وتی کۆمار نوختە وەرچەرخانێکی گرنگ بوو لە مێژووی نەتەوەی کوردا، چونکە بۆ یەکەم جار بوو کە ئەو نەتەوەیە بە بەشداری نوێنەرانی خۆی لە هەموو بەشەکانی کوردستان لە بەشێک لە نیشتمانەکەیدا بڕیاریدا کە خۆی چارەنووسی خۆی بەدەستەوە بگرێ و حکومەتێکی نەتەوەیی لە چەشنی کۆماری دابمەزرێنێ. علی مورادی باسی لەوە کرد کە ڕژیمی کۆنەپەرستی کۆماری ئیسلامی ئێران لە ماوەی 38 ساڵی ڕابردوودا هەموو داوەڕاوەکانی گەلی کوردی بە تیرۆر وەڵامداوەتەوە و بە کەڵک وەرگرتن لە هەموو ئامرازێک و بارودۆخێک بە کردەوە نیشانی داوە کە بۆ لە نێوبردن و خنکاندنی دەنگی حەقخوازانەی گەلی کورد هیچ کات دەستی نەگێڕاوەتەوە. بەڵام گەلی کورد بەخۆشیەوە سەلماندوویەتی نە تیرۆر، نە ئێدام و نە زەندانی کردن ناتوانێ گەلی کورد لە داوای مافی ڕەوای خۆی بۆ چرکەساتێکیش پاشگەز بکاتەوە. بەڵکو ورەی گەلی کورد و هێزی پێشمەرگەی بەرز و قایمتر کردووە و ڕق و کینەی کورد لە داگیرکەرانی زیاتر. مورادی لە بەشێکی دیکەی وتەکانیدا ئاماژەیدا ڕاسانی ڕۆژهەڵات و ڕایگەیاند لە هەلومەرجێکی ئاوادا و لە پێناو ژیاندنەوەی نەتەوەی کورد لە کوردستانی ڕۆژهەڵات لە نەورۆزی ساڵی پێشوودا بە پەیامی مستەفا هیجری سکرتێری گشتی حزبی دیموکراتی کوردستان خەباتی ڕاسانی ڕۆژهەڵات دەستی پێکرد. حزبی دیموکراتی کوردستانی ئێران وەک حزبێکی بەرپرس لە بەرامبەر چارەنووسی گەلی کورد لە کوردستانی ڕۆژهەڵات و ڕێبەری بزوتنەوەی نەتەوایەتی لەو بەشەدا بە ئەرکی خۆی دەزانێت هەنگاوێکی دیکە بەرەو گۆڕانی پارسەنگەکان لە بەرژەوەندی نەتەوەی کورد هەڵبگرێت و بەرپرسانە قۆناغێکی نوێ لە خەبات دەست پێ بکات. ناوبرا وتیشی ڕاسان زیندووکەرەوەی کەرامەتی ئینسانی و نەتەوایەتی خەڵکی کورد لە کوردستانی ڕۆژهەڵاتە. ڕاسان درێژەی پرۆژەی بەنەتەوەی بوون و بەهێزکردنی بایەخە مرۆڤ دۆستانەکانی جوڵانەوەی نەتەوایەتی کوردە. سەرهەڵدانە بەرامبەر بە پرۆژەی قوڵی کۆماری ئیسلامی و ناسیۆنالیزمی دەسەڵاتدار دژی نەتەوەی بندەست و بەرزبوونەوەی بانگی ئازادیخوازی و ئینسان خۆشەویستیە، هێمای خەونی سەربەخۆیی و ئازادی کوردستانە. لە بەشێکی دیکە ڕێوەڕسمەکەدا شێعرێک لەلایەن ئیلهام زەحمەتکێشەوە خوێندرایەوە. پاشان پەیامی پارتی دیموکراتی کوردستان لە فینلاند لەلایەن کەماڵ چەکۆوە پێشکەش کرا. هەروەها نوێنەرایەتی پارتی دیموکرات بەم بۆنەوە کۆمەڵێک ئاڵای کوردستانیان وەک دیاری پێشکەش بە ڕێوەڕسمەکە کرد. لە بەشێکی دیکەدا پەیامی سازمانی کۆمونیستی ئێران کۆمەڵە لەلایەن خەبات بێسارانیەوە پێشکەش کرا. لە درێژەی پەیامەکانی تایبەت بەم بۆنەدا پەیامی یەکێتیەکانی ژنان و لاوانی دیموکراتی کوردستانی ئێران لەلایەن خاتو مەهتاب محەممەدیانەوە پێشکەش کرا. ڕێوەڕسمەکە بە شایی و هەڵپەڕکی کوردەواری بەشداربووان کۆتایی بەکارەکانی خۆی هێنام.